حسێنی میوانمان ئەبێت لەسەر بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە. با بینەر بین. ڕۆژی پەیوەندیی جیهانی بۆ یەکەمین جار لە ساڵی 1953 دا لەلایەن نووسینگەی نێودەوڵەتیی دەفرە فڕیوەکان دیاری کرا و بڕیار درا لەو ڕۆژەدا هەر ئەندامانی ڕێکخراوەکە پەیامێکی تەلەگرافی ئەلکترۆنی ڕەوانەی بۆشایی ئاسمان بکات. بیرۆکەی دیاریکردنی ڕۆژی پەیوەندی جیهانی لە ناساندنی تیۆریەکەوە سەری هەڵدا، کە تیایدا گەشتە ئەو باوەڕەی دەفرە فڕیوەکان لە جیهانێکی نامۆوە هاتوون و ڕاستین و زۆربەی خەڵکیش پێیان وابوو دەتوانرێت لە ڕێگەی بۆشایی ئاسمانەوە پەیامەکان ئاڕاستەی ئەو جیهانە نامۆیە بکرێت و پەیوەندییەک دروست بکرێت. لەو پەیامەشدا کە ئەندامانی نووسینگەی نێودەوڵەتی دەفرە فڕیوەکان جەختیان لێدەکردەوە و ئاڕاستەی بۆشایی ئاسمانیان کرد، هاتبوو، بۆ کەشتییە گەڕۆکەکانی نێوان هەسارەکان، بۆ سەرنشینانی ناو ئەو کەشتییە ئاسمانیانەی کە ماوەی چەند ساڵێکە چاودێری وردی هەسارەکەمان، هەسارەی زەوی دەکەن، ئێمەی ئەندامانی دەستەی نووسینگەی نێودەوڵەتی دەفرە فڕیوەکانی ئاسمان، بە ناوی خەڵکی هەسارەی زەویەوە، داوای دروستکردنی پەیوەندی دەکەین و دەمانەوێت لە نزیکەوە ئاشنا بین بە شێوازی ژیان و شوێنی نیشتەجێبوونی یەکتری، دەرکەوتنتان لە هەسارەکەی ئێمە مایەی خۆشحاڵییە و لەلایەن دانیشتوانی سەر زەویەوە وەک هاوڕێ پێشوازی دەکرێن، ئێمە هەموو هەوڵێکی خۆمان دەخەینە گەڕ تا تێگەیشتنێکی زیاتر لە نێوانماندا دروست بکەین، تکایە بە شێوەیەکی ئاشتیانە نزیک ببنەوە و میوانداریمان بکەن و هاوکاریمان بکەن لە چارەسەرکردنی کێشەکانی سەر زەوی، بە گەشتنی پەیامەکانمان وەڵاممان بدەنەوە و ئاگەدارمان بکەنەوە. بەرپرسیارێتی سەلماندنی ڕاستی بوونتان لە جیهانێکی دیکە بۆ خەڵکە بێ ئاگاکەی ئێرە لە ئەستۆ بگرن تا ئەو کەسانەی ئینکاری بوونی دەفرە فڕیوەکانی هەسارەیەکی دیکە دەکەن بەخەبەر بێن. چاوەڕێی وەڵامتانین. هیوادارین لە پەیامەکەمان گەشتبن. ئێمە هاوڕێی یەکترین. ئەم پەیامە ڕەنگدانەوەیەکی زۆری لای خەڵکی جیهان لێکەوتەوە و هەندێک بە ڕاستیان لە قەڵەمدا و هەندێکی دیکەش لە ژێر ڕۆشنایی بیر و باوەڕە ئاینی و کولتوورەکاندا بوونی جیهانێکی دیکەی لەو شێوەیان ڕەت کردەوە. ئەم پەیامەی زەوی بۆ مرۆڤەکانی جیهانە نامۆکە لە ساڵی 1976 دا لەلایەن گرووپی مۆسیقای کلاتو لە کەنەدا کرایە گۆرانی و دواتر وەک مۆسیقای پێشوازیکردن لە خەڵکی جیهانە نامۆکە دیاری کرا. لە شەستەمین ساڵیادی ئەو ڕۆژەشدا چالاکییەکانی ڕۆژی پەیوەندیی جیهانی بۆ ماوەی هەفتەیەک درێژ کرایەوە کە تیایدا پەیامی جیاواز ئاڕاستەی ئەو جیهانە دەکرێت و توێژەرانیش دەرەنجامی لێکۆڵینەوەکانیان دەخەنە ڕوو. بەڵێ زیزان، نامەکە جارێ نەگەیشتۆتە هیچ شوێنێ، یان لانی کەم وەڵامی وەرنەگرتووە لە هەسارەیەکی دیکەوە یان لەلایەن زیندەوەرانی دیکەوە. لە ماوەی ڕابردوودا و بەتایبەت لە سەدەی ڕابردوودا سەدەی دەفرە فڕیوەکان بوو. هەندێ کەس بە ڕاستی دەزانن، هەندێ کەسی دیکە بە ئەفسانە. زۆرن ئەو بابەتانەی کە سەبارەت بە ئەفسانەبوونی دەوترێت کە دەڵێن ئەمە کاری دەزگا سیخوڕیە گەورەکانی وەکو ڕووسیا و ئەمریکا و وڵاتانی دیکەیە، زۆرن ئەوانەی کە جەختیش دەکەنەوە لەسەر ڕاستی وەکو خەڵکێکی ئاسایی کە بینیویانە ڕۆژانە. دەزگاکانی ناسا و دەزگا گەردوونناسیەکانی دیکەش جەخت لەسەر گومان لەو بابەتە دەکەنەوە کە دەڵێن ناشێ گەردوونێکی بەم گەورەییە تەنیا ژیان لەسەر هەسارەیەک هەبێ ئەویش هەسارەی زەوی بێت. بێگومان ئەم بابەتە پێویستی بە قسەکردنی کەسانی گەردوونناس یان کەسانی فیزیایی یان کەسانێکی شارەزا هەیە لە بوارەکەدا. ئێمە ئەمڕۆ بۆ ئەم بابەتە مامۆستا حسێن حسێنیمان میوان کردووە بۆ ستۆدیۆی ڕۆژانەی ناڕتی و بەیانیت باش و یەخوا بەخێر بێی. بەیانی باش مامۆستا حسێن بەخێر بێی. مامۆستا زۆر دەوترێ سەبارەت بە ژیان ژیان لەسەر هەسارەیەکی دیکە. لەم هەموو هەسارە ملیارەها ملیارەها هەسارەیە هەیە، گومانە تا ئێستا ژیان لەسەر هەسارەیەکی دیکە یان بەشێک لە ڕاستییەکان دەرکەوتوون؟ با هەر بە تەنها ڕێگەیە کە هەیە مەتوانین لەسەر ئەمە قسە بکەین زمانی ئەگەرە. ئێمە بزانین چین ژیان چیە؟ ژیان ئەوەیە کە لەسەر زەویە بینرێ. تەنها شتێک کە ئێمە ئەیناسین وەکو ژیان و مرۆڤ ناسی ئەمەیە کە لەسەر زەوی هەیە. ئێستاکانە بێرین ئەمە بکەین بە پرەنسیپێک و بە پێی ئەم پرەنسیپە بە پێی ئەو هەلومەرجە کە ژیان لەسەر زەویە دروست بووە بگەڕین بە دوای شوێنیکە ئایا شوێنیکە هەیە ئەم هەلومەرجەی زەوی تێدا بێ. بۆ ئەمە پشتە بەسین بە دوودانە principle، یەکێکیان principle ی anthropic. کە هەر ئەم پرەنسیپڵەیە کە بڵێ ژیان ئەمەیە کە لەسەر زەویە هەیە و بەپێی ئەمە بەدواداچوون بکەین بۆ ژیانی کە و یەکێکی کەیش ئەوەیە ناوچەی گۆڵدلیکس، ناوچەی گۆڵدلیکس ناوچەیەکە لە دەوروبەری هەموو خۆرێکە هەموو ئەستێرەیەکە هەیە. بۆ نموونە زەوی ئێمە کەوتەتە ناوچەیەکی واوە لە دەوروبەری خۆرە و ئەو تیشکە دەوروبەری خۆر هەر ئەستێرەیەک هەر ئەستێرەیەک ئەگەر هەسارەکەی بکەوێتە ئەو مەن ناوچەوە هەلومەرجی ژیانی تیا پەیا ئەبێ چونکە بڕی خۆر و بڕی گەرما لەو مەنتەقە ئەبێ بە بڕێکی گونجاو و بە بڕێکی ڕێگەپێدراو کە ژیان لەوێ بتوانێ دەست پێ بکا. ئەگەر تۆزێ دوورتر بکەوینەوە ئەبێ بە ناوچەیەکی زۆر سارد، ئەگەر نزیکتر بکەوینەوە بە ناوچەیەکی زۆر گەرم. لە هەر حاڵە ژیان لەناو ئەستێران نییە، ئەبێ لەناو هەسارە ئەبێ. تا ئێستا 900 دانە هەسارە proof کراوە کە دۆزراوەتەوە. ئیتر قسەی تیا نییە ئەمانە هەسارەن. ئێمە نۆ دانە هەسارەمان هەیە لە کە ئیتر نزیکەوە یان ناسینەمان کە بە دەوروبەری خۆرەوەن و لەم نۆ هەسارە یەک دانەیان بۆ ژیان گونجاوە کە ئەمەی خۆمانە. ئەوانی تریش ئەکرێ هەنێکیان دەستکاری بکرێت بۆ ژیان بگونجێندرێت. ئایا لەم 900 هەستە هەسارە کە دۆزراوەتەوە هەر بەبێ ئەم هینە بڕۆین لەوانەیە لانیکەم بڵێین دە دانەیان سەد دانەیان چونکە گەر ئەگەر ڕێژەی یەک لەسەر نۆ وەربگری نزیکەی سەد دانەیان لەوانەیە بۆ ژیان گونجاو بن. جگە لەوە بە هەزاران هەسارەی تریش دۆزراونەتەوە، بەڵام هێشتا دڵنیا نین کە ئەمە سەد لە سەدە. ئەمە هەمووی لەم ماوەی ئەم چەند ساڵە ئەم هینایە. و ڕاستە. دەمەوێت ڕوونکردنەوەی بدەی بە بینەران کە ئەڵێی هەسارە، هەسارە واتە ئەو ئەو ئەستێرەیەی کە ژیانی لەسەرە و ژیانەکەی نزیکە لە ژیانی ئێمەوە یان چی؟ نا، هەسارە تۆ ئەستێرەت هەیە. بەڵێ. ئەستێرەت هەیە کە کوورەیەکی گەرمە و وەڵا تیشک دەداتێ. واتە خۆر، ئەوەی ئێمە بە خۆر ناسیمانە. خۆر ئەستێرەیەکە. بەڵێ. جگە لەوە کۆمەڵێکی کە هەر ئەستێرەیەک لەوانەیە کۆمەڵێک بڵێن تەنی ئاسمانی بە دەوریا بسوڕنەوە کە ئەو تەنە ئاسمانیانە خۆیان بڵێن سەرچاوەی وزە نین، سەرچاوەی تیشک نین. و سەرچاوەی تیشکەکە لە کوێ وەرەگرن لە بڵێن لە ئەستێرەکەی خۆیانەوە وەرەگرن یا لە خۆرەکەی خۆیانەوە وەرەگرن. ئەوە پێیان ئەڵێن هەسارە. کە ئەو بە هەر ژیان ئەبێت لە ناو لەسەر هەسارەکان ئەبێ. بە ئایا ژیان بزەبت ئەم شێوازە لە ژیانی ئێمەیە یا ئەکرێ شێوازێکی کەیش هەبێ؟ ئەمانە هەمووی پرسیارە و هەمووی بڵێن گریمانەی و قسەی لەسەر ئەکرێ. ئایا تەنها بۆ ئەوە بڵێن سوڕێکی خوێن لەناو لەشا بەرقەرار بێ ئایا ئەبێت ئەو مادە بزەبت ئاو بێ یا مادەی تریش ئەبێ؟ و هەموو ئەمانە بڵێن کێشەی فکری مرۆڤایەتیە لە ماوەی ئەم سەد ساڵەیە و بەردەوام بیری لێکاتەوە و تاقیکردنەوەی لەسەرکات و هەم لە مختبەرەکان تاقیکردنەوەی لەسەرەکە کە ئەکرێ شێوازێکی کە ژیان بگونجێنن دروست بکەن کە مەسەلەن حاڵەتی حیاتی تیا بێ مەسەلەن مادیە بتوانێت خۆی دروست بکاتەوە بەڵام لە عینی حاڵیشە بڵێ خانەیەکی زیندوو وەک خانەکانی لەشی ئێمە نەبێ و ئایا لەناو بڵێن لە لەو ئاسمانەی کە ئەیبینین لەو گردونەی کە ئەیبینین ئایا شوێنێک هەیە کە لە زەوی بچێ و ئەمانە هەوڵێکی بەردەوامە و فعلەن لە سەرەتاداین. ئەوەی کە هەیە لە سەرەتایە. بەڵێ. فونکە ئەگەر پرسیاری ئەوە بکەم ئایا هیچ هەسارەیەک هەیە تا ئێستا دۆزرابێتەوە هەمان هەڵومەرجی زەوی تیا بێت؟ بەڵێ قسە هەیە کە مەسەلەن بڵێن بە قەبارە لە زەوی بچێ ئاوی تیا بێ هەموو ئەمانە هەیە بەس تۆ تماشاکە ئەم هەسارانە نزیکترین ئەستێرە بە ئێمە ئاڵفایە، ئەستێرەی ئاڵفا قەنتروسە کە نزیکەی چوار ساڵی ڕووناکی لە ئێمەوە دوورە. یعنی خودی ئەستێرەکە تیشەکەی کە ئەگا بە ئێمە چوار ساڵی پێچێ. وتم ملیارەها کیلۆمەتر لە ئێمە دوورە. بەڵێ ملیارەها کیلۆمەتر یعنی ئێستەکانێ بەم بە بەرزترین خێراییەوە کە ئێستەکانێ لەسەر زەوی ئەتوانین دەستەبەری بکەی نزیکەی 3000 ساڵ تەوێت تا بگەیتە ئەوێ. یعنی چوار ساڵ ڕووناکی. بەڵێ چوار ساڵی ڕووناکیە بەڵام مەسەلەن تۆ بڵێن موشەکێکی فەزایی بەڕێ بخەی بۆ ئەستێرەی ئاڵفا بەم خێراییەوە کە ئێستەکانێ بەرزترین خێرایی کە ئێستەکانێ مرۆڤ لە زەوی لەسەر زەویە پێی گەیشتووە نزیکەی 3000 ساڵی خۆمان نیوێ نە 3000 ساڵی خۆمان نەک ڕووناکی ڕووناکی درێژی چوار ساڵی ڕووناکی 3000 ساڵی نزیکەی 3000 ساڵی خۆمانی بەم خێراییەوە. ئەو هەسێرانەی ئەو هەسارانەی کە دۆزراونەتەوە لە 20 ساڵی ڕووناکی لە 30 ساڵی ڕووناکی و لەو جۆرە شوێنانان و هەمووشی چۆنە دۆزرێنەوە بە پێی ئەو ئەستێرەیە کە بینی دی تیشکی ئەو ئەستێرە وەرەگری و تماشاکەی ڕووناکی ئەستێرەکە بە پێی هەنێ سووری تایبەتی گۆڕانکاری بەسەرا دێ یا ئەو شەبەنگە کە وەردەگرن لەو ئەستێرە گۆڕانکاریەکی بەسەرا دێ هەنێ تیشکی ونەبێ یا هەنێ تیشک پیاکە و لە ڕووی ئەوەوە ئەتوانن بڵێن گومان بکەن یا بیر بکەنەوە کە ئەوە لەویا تەنێکی ئاسمانییە کە بەردەم ئەو ئەستێرە دێت و ئەچێ یا بە دەوریا سووڕ ئەخواتەوە و بەم شێوازەی هەسارەکان ئەدۆزرێنەوە. ناکرێت ئێمە وا بیر بکەینەوە کە زەوی شوێنێکی بە تەواوەتی تاقانەیە. بۆچی ناکرێت؟ ڕاستە ئەم بڵێن کۆمەڵی خۆری خۆمانە لە شوێنێکایەکە تا ڕادەیەکی زۆر بۆ ژیان گونجاوە و بڵێن زەوی لە شوێنێکە هەڵکەوتووە کە لە دەوروبەری خۆرە کە هەم قەبارەکەی بۆ بۆ هێشتنەوەی ئەو بڵێن بەرگە هەوا بەرگە هەوای کە ئێستا هەیە گونجاوە و هەم بڕی ئەو تیشکی خۆرە کە وەریەگرێ بڕی تیشکێکی گونجاوە هەموو ئەمانە هەیە بەڵام ئایا شوێنێکە لە گەردوونە نییە شتی وای تێدا بێ؟ بێگومان هەیە. ئێمە باسی نزیکەی سەد ملیارد گەلە ئەستێرە ئەکەین کە ئەم ئاسمانەی ئێمە ئەیبینین بەڵێ. تەنها یەک گەلە ئەستێرەیانە. ئەو وەختەکانە لە ناو هەر کام لەم گەلە ئەستێرانە بە ملیاردها ئەستێرە هەیە و تەبعەن ئەم ئەستێرانەیش هەموویان یان بڵێن زۆربەی هەرە زۆریان هەسارەیان بە دەوروبەرەوە هەیە و و لەوانەیە هەنێکیان هەنێکیان کەوتبێتنە شوێنێکەوە کە ژیانی لەم شێوەی ئێمەی بکرێ تێدا دروست ببێ و تێدا پەرە بستێنێ. جگە لەوە شتێکی کەیش هەیە گەردوون ئێمە یەک گەردوون نییە. باسی کە باسی گەردوون دەکەین ئێمە باسی فرە گەردوونیش دێتە کایەوە. دەتوان 500 دەتوان 500 یعنی دە 500 سفر لە بەردەمیە. ئەونە گەردوونی کە هەیە کە تەنها ژمارەیەکی کەم لەم گەردوونانە. باسی ئەم گەردوونانە کرد لە بۆ ژیان گونجاون. بەڵێ سەدەی ڕابردوو سەدەی دەفڕەفڕیوەکان بوو. ئێ. هەندێ زانا تاکو ئێستا سوورن لەسەر ئەوەی بەڵێ ژیان هەیە، بەڵێ هات ئەم زیندەوەرانە هاتوونەتە سەر زەوی و هەندێک دەڵێن لەوانەیە زەویشمان لێ داگیرکەن. هەندێکی دیکە دەڵێن ئەمە هەر کاری نێوان KGB بەڵێ هۆکینگ ئەڵێ هاتنیان ترسناکە. بەڵێ کە هەندێکی دیکە دەڵێ بابە ئەمە هەر موشکیلەی بەینی موخابەراتەکانە ئەم هەست دەفرێکی فڕیوە نێرێ ئەو دەفرێکی فڕیو بۆ نێرێ دواجار هەمووی ئەفسانەیەکە کە خۆیان بۆ خۆیان دروست کردووە. تەبعەن چیرۆکی ئەم دەفرانە کامیان نزیکن لە چیرۆکی دەفرە فریوەکان تا ڕادەیەکی زۆر ڕوون بووەتەوە چونکە چۆن ڕوون بۆتەوە یانی ڕاست یان هەڵە؟ شتەکە بەم شێوازەیە ئەڵمانیەکان ئەیانویست جۆرێ فڕۆکە دروست بکەن کە لە شێوەی ئین بێت بڵێن لە شێوەی دەفر بێت و ئەوەی کە لە ئەڵمانیەکان بەجێما هەنێ وێنە بوو دەفرە فڕیوێک بوونی نەبوو دوای ئەوە کۆمپانیایەکی کەنەدایی هەوڵیدا ئەم دەفرە فڕیوە ئەنی بەو شێوازە فڕۆکە دروست بکات و ئەویش هەنێ وێنەی بڵاو کردەوە. ناوچەیەکەیە بە ناوی ناوچەی 51 کە ئێستەکانێ تا ڕادەیەکی زۆر بڵێن نهێنیەکانی دەرکەوتووە بڵاو بووەوە ئەنی ئەمریکا خۆی بە فەرمی بڵاوی کردەوە چونکە لە حاڵەتی بڵێن ئەو classification ی secret یاتە دەرەوە ئەو ناوچە ناوچەیەکی نهێناوی بوو و زۆر قسەی لەسەر کرا کە بەڵێ ئەمە شوێنی کاری سەیر سەیرە و تەبعەن دەرشکەوت کە ئەو هەنێ لەو فڕۆکە سەیرە سیخوڕیانە لەویا دروستەکران و یەکێکی ئەوەیش خودی لەوانەیە خودی ئەو وڵاتانە حەزیان لەوە بووبێت بە شێوەیە لە شێوەکان کارەکانیان بکەن کە لە عینی حاڵیشە بینن بەسەر بڵێن بوونەوەرە فەزاییەکانە کامانە بوونەوەرە فەزایەکانم کارانیان گرە بەڵام ئەو ڕسمانە هەبووە ئەو ڕسمانەش ناڵێم بەشێکی هینی ئەڵمانیەکانی جەنگی جیهانی دووەم بوو کە هەوڵیانەدا فڕۆکە لە شێوەی دەفر دروست بکەن و دوای ئەوە پرۆژەیەکە بوو ناوی ئاڤۆکار لە کەنەدا کە هەوڵی دەدا ئەو کارە بکە و کە سەرکەوتوو نەبوو هەرچەند دروستیشیان کرد بەس. واتە دەفرە فڕیوەکان هەمووی خەیاڵ و. خەیاڵ بەو مانایە کە ناڵێن هەوڵێ هەبوو لەسەر زەوی کە فڕۆکە دروست کرێ بە شێوەی دەفری فڕیو بەڵێ. و لەمانە وێنە دروست کرێ وێنەکاش بڵاو کراوەتەوە و لە عەینی حاڵیشا هیچ ئۆرگانێکی فەرمی بە خاتری بڵێین بەرژەوەندی خۆیان بەرژەوەندی کاری نهێنی خۆیان حەزیان لێ نەبووە کە ئەو شتە. بڵێن بە درۆ بخەنەوە، ڕوونکردنەوەی لەسەر بدەن. ڕوونکردنەوەی لەسەر بن. بەڵام ئایا alien یان بێگانەی فەزایی لەگەڵ زەویە پەیوەندی گرتووە یا دەیگرێ؟ مرۆڤ خۆما زەوی هەوڵی هەیە کە ئەو پەیوەندی دروست بکە و لەوانەیشە ئەوانش هەوڵیان هەبێ. ببورە مامۆستا ناسا لە ماوەی پێشووە بڵێن چەند هەزار هەسارە و خۆری دۆزیوەتەوە کە زۆر بەشیان ئەبینن ئاویان تایە. 900 دانیان 900 دانە باسم کردی 900 دانیان proof کراوە 900 دانە سەلمێنراوە کە ئەمە هەسارەیە. بەڵێ ئەی بۆچی زۆر بەشیان ئاویان تایە بۆچی تا ئێستا نەسەلمێنراوە کە ئەمانە ژیانیان لەسەرە ئەمانە تەنها گریمانەن یان شتی ڕاستەقینەن؟ باسی کە ژیانەکەین ژیان لە ژیانی باکتریایەکەوە ژیانە هەتا وەکو کات بە بوونەوەرێکی هۆشمەندی وەکو ئێمە ئایا ئەوە لە چ قۆناغێکان فەرز کە ژیانی تێدا بێ لە چ قۆناغێکی ژیانن ئایا لە قۆناغێکی سەرەتاییان یان ئایا زۆر لە ئێمە پێشکەوتووترن؟ هاوچین قسەیەکی هەیە ئەڵێ پەیوەندیگرتنی alien ەکان لەگەڵ ئەمە کارێکی زۆر باش نییە چونکە لەوانەیە تیامانە بن وەک ئێمە چۆن چوین مایاکان و ئینکاکانمان لە ئەمریکای مەرکەزی و باشووریا تیا برد یعنی ئەمانەش هەیە بەڵام ئەو مەودا دوورە مەسەلەن ئێستەکانە بڵێن فەرزکە هەسارە یەک بوونەوەری زیندوی پێشکەوتوی تایە سەیری ئێمە ئەکا ئەوەی کە لە ئێمە ئەیبینی هین 20 ساڵ لەوە ئەگەر لە 20 ساڵی ڕووناکیە بێ هین 20 ساڵ هین 20 ساڵ لەوە پێش ئەگەر لە 1000 ساڵی ڕووناکیە بێ هین 1000 ساڵ لەوە پێشە ئایا ئێمە لە داهاتووە دەتوانین پەیوەندی لەگەڵ ئەو بوونەوەرانە بگرین؟ با لەو ئایا بگرم چونکە باسی ئایامان کرد دەبێ باسی ئەو زمانە بکەین کە زمانی هاوبەشی نێوان ئێمە و خەسارێکی ترە. ئێمە و زیندەوەرانی دیکەیە کە دەمەوێت بیری بینەرانی خۆشەویستی بخەمەوە ئەم بابەتە تەواو بابەتێکە نزیکە لە خەیاڵەوە و بەردەوام بابەتێکە لە نێوان زانست و خەیاڵدا بۆیە ئەم تەوەرەمان هەڵبژاردووە کە یەکێکە لە تەوەرە سەرنجڕاکێشەکان چونکە ڕۆژێک دانانی ڕۆژێ بە ڕۆژی پەیوەندی گەردوونی و جیهانی بێگومان بێ مەڵامەت نییە یان بێ مەبەست نییە بابەتێکی تەواو سەرنجڕاکێشە و پڕ پڕە لە ئەگەر و گریمانە. باس لە پەیوەندی بە شێوەیە دانراوە زۆرتر ترسە لە دەفرە فریوەکان و کەسیش نازانێت چۆن دانراوە ینی بە شێوازێکی بڵێن شعبی لە هەنێ شوێنی ئەمریکا و کەنەدا دروست بوو و بە پەرەی سەندووە. باش باسی پەیوەندیەکەی لەگەڵ هەسارەکەی هەسارێکی دیکە یان بوونەوەری دیکە گرنگ نییەوان لە چ ئاستێکی پێشکەوتن بە چ زمانێ چونکە ئەو ئەو plate ەی کە ئێستا ڕەوانەی گەردوون کراوە plate ێ plate ێکە ئاڵتونە پڕە دەنگە. بە زمان بە دەنگ و بە زمان نووسراوە بۆ نمونە بە دەنگ بە دەنگ بە زمانێک قسە ئەکەی کە بۆ نمونە ئینگلیزیە ئەڵمانیە فەڕەنسیە هەر زمانێک ئەگەر کوردیە کوردی نازانم بەس عەرەبی ئەمانی هەر زمانێ بێ بەڵام دواجار ئەو ئەو زیندەوەرانە ئەم زمانەی ئێمە زانن بێگومان نایزانن. ئەوەی کە هەیە جگە لەوە وێستگەیەکەیە بەردەوام signal پەخش ئەکاتەوە. ئەو signal انە ئەنێرێ بۆ فەزا بەو ئومێدەی کە بوونەوەری بڵێن پێشکەوتوی فەزایی بتوانێت ئەم داتایانە وەرگێت و جوابمان باتەوە یعنی هەست بکە ڕێک و پێکیەک لەناو ئەم داتایانە هەیە کە جۆرێک لە پەیامە گەیەنێ تەبان تاقە ڕێگە زمانی ئێمە نییە یعنی بڵێن هیچ زمانی قسەکردن نییە ڕێگە بەکارهێنانی signal ە. مەسەلەن لەناو ئەو signal انە بە شێوەیە تۆ ئەیچنی کە بڵێن هەڵگری پەیامێک بێ، هەڵگری ڕێکوپێکییەک بێک، هەڵگری بڵێن شتێ بێ کە ئەم خەڵ ئەو کەسەی کە سەیری ئەکات تێبگا کە ئەمە شتێکی هەڕەمەکی، شتێکی مونەزەمە. شتێکی هەڕەمەکی نیە، شتێکی مونەزەمە. بەڵێ. داوای شتێک ئەکا، پەیام بۆ شتێک ئەنێرێ و ئەویش ئەگەر کەسێکی زیرەک بێ ئەزانێ چۆن جواب باتەوە، یا هەر وەک خۆی جواب باتەوە، یان بە هەنێ گۆڕانکاریەوە جواب باتەوە. بەڵێ شتەکە بەو شێوازەیە. ئەگەر جوابی یایەوە ئەی چۆن وەریگێڕن بۆ زمانی سەر زەوی چۆن چۆن هێشتا هەر شتەکە هەر بەو شێوازەیە کە ئایا ئێمە دڵنیا بین کەسێک هەیە وەڵاممان باتەوە. ئێمە جارێ بڵێن ئەوە دڵنیا بووین کەسێک هەیە کە وەڵاممان نەداتەوە وەک خۆمان وەڵاممان نەداتەوە یا وەکو هەر ئاساترین حاڵەت وەک خۆمان وەڵاممان باتەوە. ئەمجار دوای ئەوە ئەتوانین هەوڵ بین زمانێکی بڵێن خەتێکی پێوەندی هاوبە مشتەرەک دروست بکەین نەک ئەوە کە بڵێن هەبێت و بیخەینە کارەوە دروستی بکەین. بەڵێ. یانی ئەمە ئەکرێ ئەو ڕێگە بێ کە وەکوو بڵێن زۆر لە فیلمەکانا بینوومانە کەسێک کە چێتە ناو دوورگەیەکەوە زمان نازانێ هیچ شتێکی کولتووریشان تەنانەت نازانێ و بەرە بەرە هەوڵەدا شتێکی هاوبەش شتێکی مشتەرەک لە بەینی خۆیانا بدۆزێتەوە. ئەمانە هەمووی خەیاڵاتی مرۆڤە کە بەو ئاڕاستە. بەڵێ مامۆستا مەرجە بوونی ژیان لەسەر هەسارەیەکی تر. مرۆڤ بێ یان گیانەوەرێکی گەورە بێ؟ ناڵێن کە ئەگەر ئەڵێن شتێکی ژیان بچووکیش بێ. کە ئەڵێن مقەدەماتی ژیان چییە؟ هەوا بەڵێ. هەبێ، ئاو هەبێ. بەڵێ. هەوا کە ئەڵێن ئۆکسیژن، ئۆکسیژن هەبێ، ئاو هەبێ، ئەمە ئیتر ئەمە سەرەتایی ترینە. ئەمجار دوای ئەوە تەبعەن حەیات شکڵی زۆر سەرەتایی هەیە و دوای ئەوە شکڵی زۆر زۆر پێشکەوتووشی هەیە. بەڵێ. بە هەموو ئەمانە وترێ حەیات. ئەمە ئەو شێوازەیە کە ئێمە ئەیناسین و ئەمانەوێ ئەو شێوە لە حەیات بدۆزینەوە. بەڵام ئایا شێوازێکی کە هەیە کە مەسەلەن لە جیاتی ئەوە بڵێن بەبێ ئاویش بژی بەبێ ئاو بژی لە جیاتی ئاو بڵێن ئەسان ترشی سولفۆرە خوێنەکەی بێ یاسان ئەم شکل و شێوازە نەبێ شکل و شێوازێکی کە پەرەی سەندبێ. باش لە نامەکەیا کە مرۆڤایەتی ناردوێتی بۆ دەرەوە دەڵێ ئێمە نەتر میللەتێکین یان خەڵکێکین ئاشتیخوازین تو ئەو خوا ئێمە ئاشتیخوازین بە خەڵک ئەڵێین ئێمە ئاشتیخوازین خاوەنی ئەو هەموو جەنگە جیهانین بە خەڵک ئەڵێین ئێمە بەتەمای پەیوەندیەکی دۆستانەین هەر شوێنێکمان بۆ هەڵکەوێت کە هەست کەین سەروەت و سامانێکی باشی تیایە وەڵای داگیری ئەکەین وەڵای وەکو هۆکینگ ئەڵێ ئەو نەتەوانەمان لەناو بردووە چونە ئەمریکا چونە هەر قاڕەیە لەناویان بردووە یان سەروەت و سامانەکەیان بردووە لە لە پێشبینی کردنی ئەگەرێکی لەم چەشنەیە کە پەیوەندیە بەستین لەگەڵ شوێنێکە. مرۆڤ بەتەمای چییە؟ مرۆڤ مێژوویەکی باشی نییە، یانی بڵێن مرۆڤی ئێستە لەگەڵ مرۆڤی 2000 ساڵ لەوە پێشە ڕاستە لە تکنیکە پێشکەوتنی زۆری بەدەستهێناوە، بەڵام وەک هاوکینگ لەم ڕۆژانە وتارێکی بڵاو کردەوە ئەوەی کە لە سووریا بینرێ ئەوە پیشانەدا کە یانی لە باری ئەخلاقییەوە و لە باری ئاکارییەوە هیچ پێشکەوتنێکی بەدەست نەهێناوە. یانی هەر وەکو ئەو سەردەمە کۆمەڵکوژی هەیە، هەر وەکو ئەو سەردەمە بە عەبد کردنی خەڵک بە شێوازێکی کە هەیە. بەهەرحاڵ مێژووی مرۆڤایەتی مێژوویەکی خوێناویە. کەمە، ڕاستە خوێناویە بەس هینە 100,000 ساڵە هەمووی لەو وەختەوە کە بڵێن مرۆڤ لە ئەفریقاوە بە هەموو دنیا بڵاو بۆتەوە و و یەکەم کاریشی لە نێو لە نێو لە نێوبردنی جۆرەکانی کەی مرۆڤ و کە نیاندرتاڵەکان جۆرێکێتی تا ئێستاکانی نزیکەی 100,000 ساڵە بەڵام ئومێد دەکرێ ئومێد دەکرێ کە لە بڵێن پێشکەوتنی زانست بگاتە ئاستێک کە ئیتر مرۆڤ پێویست نەکا مرۆڤێکی کە بکوژێ. ئێستاکانی هەمووی ئەو مرۆڤانە ئەکوژرێن بەهۆی دەسەڵاتخوازی و بەهۆی بڵێن شەڕی نان و شەڕی ئاو و شەڕی دەسەڵات و ئەمانەیە بەڵام ئەگەر دەسەڵاتەکە تۆ لەناو زانستا ببینیتەوە و زانست سنوورێکی بەرفراوانە و بۆ کەس بڵێن قۆرخ ناکرێ و ئەو کات ئەکرێ هیوادار بین کە ڕۆژێ دێ ئیتر نە مرۆڤ بمرێ و نە مرۆڤ پێویست بکە مرۆڤێکی کە بکوژێ بە خاتری ئەوە کە بڵێن دەسەڵاتەکەی لێ بسێنێ دەسەڵاتەکەی خۆی بەڵام مامۆستا جگە لە ئەوە پەیوەندی بە زانستەوە هەیە نە پەیوەندی بە هیچ کەوە. جگە لە شەڕ و شۆڕ ئەگەر لە ڕووی زانستەوە سێرکەین ئەگەر هەیە زەوی بەرەو نەمانی ژیان بڕوا ژیانی لەسەر نەمێنێ؟ ناڵێن زەوی ئێمە لە شوێنێکی زۆر زۆر چاکایە هەنی بە کوردەکەی زۆر زۆر چاکە بۆ ژیان بەرگە هەوایەکەی ئەیپارێزێ ئەم مەنتەقە ئەستێرەی کەمی تێدایە ئەوەیە کە 100,000 ساڵ یەوێت کە بەم خێراییەوە بڕۆێت تاگەی بە ئەستێرەیەکی کە و هەر ئەمە بێ بەهۆی ئەوەوە کە بڵێن لە تەنە ئاسمانەکان تا ڕادەیەکی زۆر بەدوور بین بەڵام لە هەر حاڵیشا تەنها شتێک کە ئێمە ئەتوانێت گەرەنتی ئەوە بکا کە ئێمە لەسەر زەوی پارێزراوە بین بۆ هەمیشە یا ژیانمان لێرە پارێزراوی پێشکەوتنی زانستە چونکە 65 ملیۆن ساڵ لەوە پێش بەردێ دای بە زەویە و داینەسۆڕەکانی لە ناو برد و شتوانێ شتێکی وا لە داهاتووی دوور یان نزیکە ڕوو بدا بەڵام تەنها شتێکە گەرەنتی ئەمەکە ئەوەیە کە مرۆڤ بتوانێ هەرچی زیاتر پێش بکەوێ و هەرچی زیاتر ژیان بەرەو پێشەوە ببا. ئەگەڕێینەوە سەر تەوەرە سەرەکیەکەی بەرنامەکەمان، قسەکردن لەسەر پەیوەندی جیهانی. ئەم پەیوەندیە بێگومان گەردوونیشە نەک هەر جیهانی. تاکو ئێستا هیچ پەیوەندیەک تۆمار کراوە لە مێژووی ڕابردووە؟ هیچ پەیوەندیەکی تۆمارکراو نییە کە لە شوێنێکەوە پێمان گەیشتبێ بە فەرمی، دەزگایەکی فەرمی، دەزگایەکی عیلمی فەرمی، زانستی فەرمی پێمان بڵێ ئێمە سیگناڵێکمان بەدەست گەیشتووە کە جۆرێکە لە پەیام و ئەمە خۆی شتێکی سەیرە بۆ کەس پەیوەندیمان پێوە ناکا یانی ئەمەش ئایا بە شیاوی پەیوەندیکردنمان نازانن لەوانە یانی ئەوە هێندە ئەوان پێشکەوتوو بن کە ئێمە بە شیاوی ئەوە نەزانن کە پەیوەندیمان پێوە بکەن. پێچەوانەکەشی ڕاستە. پێچەوانەکەشی ڕاستە لەوانەیە ئەوان هێندە لە دواوە بن کە هێشتا کۆنیاسە نەگەشتونەتە ئاستی بڵێن مرۆ بوونەوەرێکی هۆشمەند. یان بفڕن. نەگەیشتونەتە ئاستی فڕین. ئەزان کە بتوان ئێمە بدۆزنەوە. بەڵێ. یعنی ئەم هەردووکیان هەیە. مەسەلەن تۆ حەسیە بیکە میکرۆبێ لە سەر ئەستێرەیەکی کەی چ جۆر پەیوەندیەکی پێوە ئەکەی؟ فەرز کە ئەوانەی کە لە ئەستێرەی لە هەسارەیەکی کەن ئێمە ئەبینن ئێمە چۆن میکرۆبێکە بینین لە ئەستێرەیەکی کە چ پەیوەندی توانین لەگەڵ ئەو میکرۆبا دروست بکەین ئەویش لەوانەیە ئێمە وا ببینێ کە من چ توان چ جۆر پەیوەندیە لەگەڵ ئەم میکرۆبانە دروست بکەم بەهەرحاڵ. لەوانەیە ئەم هەموو ئەم شتانە هەیە. واتە خودی دانانی. بیرکردنەوانە هەیە. واتە خودی دانانی ڕۆژەکە تاکو ئێستا لە ڕۆژژمێری جیهانییە تەنیا خەیاڵێکە یان نزیکە لە گومانێکی و. زۆرتریش ترسە. ترسە لە دەرەوەی خۆ. ترس بووە لە دەفرە فڕیوەکان چونکە ناڵێن مناڵ بوو نەبوو خەڵک مناڵیان ئەڕفان نا بەسەر دەفرە فڕیوەکانە نازانم کەسێک ونەبوو نا بەسەر دەفرە فڕیوەکانە ئەمانە هەبووە. کە ئەمە بوونەوەرە فەزایەکانمان بردووە بۆ تاقیکردنەوە یا وەکو نمونە بردویانەتەوە بۆ بۆ هەسارەکەی خۆیان ئەم جۆرە شتانە هەبوو وەکو لە سۆر لە فیلمەکانە بینومان وە لە واقعیشە کاتی خۆی لە ڕۆژنامەکان ئەم شتانە نووسراوە. بەڵێ جارێک کارەکەی ئەوەیە. جارێک تر بەخێرهاتنی مامۆستا حسێن حسێنی ئەکەین و هیوادارین هەسارەکەمان یان مامۆستا بە هەسارەیەکی چەسپاو بەم شێوەی خۆمان ناوێ بات دوور بێت لە هەر داگیرکارییەک ئەگەر داگیریشمان کەن خەڵکی لە خۆمان پێشکەوتووتر داگیرمان کەن و سوود بینین و هیوادارین ئەگەر باس ئەکرێت لە بوونی پێشکەوتووتر زۆر خراپە. نابێت پێشکەوتووتر بن. نا پێشکەوتووتر وەک وەکو بە چیمان کرد لە مایاکان و ئینکاکان ئەوانیش وا کرد لێمە چەند کەسێک بن وەک نموونە هەڵەگرن و باقیەکەی تیا بن. کێ ئەڵێ ئەوانیش وەک ئێمە بن ئەوان بیر و بۆچوونی داگیرکەریان شاید خراپتریش بن. کێش ناڵێ خراپتر نابن هیوادارین دانانی ڕۆژێکی لەم چەشنە دەرگا کردنەوە بێ بەسەر ئومێدا بە باشتربوونی ژیان لە گەردوونەکەمان بە گشتی نەک هەر لە کوردستان و لە وڵاتەکە و لە سەر زەوی. تا بەرنامەی ئایندە شاد و کامەران بن، نە پرسیارە سەرنجێکتان هەبوو دەتوانن لە ڕێی پەیجی ئامانج بابانی یان ڕۆژانەی NRT ەوە پەیوەندی بکەن و کاتێکی خۆش. هەر شاد بن.